بێگومان ئەم کردەوە تیرۆریستیای کە ئەمڕۆ لەناو خاکی باشووری کوردستانا ڕوویداوە و هەردوو هاوکارم و هاوپیشەمان هێرۆ بەهادین و گوڵستان تارای کردۆتە ئامانج و یەکێکی دیکە لە هاوکارانمان بریندارە و ئێستا لە نەخۆشخانەیە، بە خۆشحاڵیەوە ئەو دۆخی تەندروستی جێگیرە. ئەمەوێ بڵێم کە ئەم کردەوە تیرۆریستیەی کە ئەمڕۆ کراوە درێژکراوەی ئەو پلانە داگیرکارییە کە بەردەوام ساڵانێکە داگیرکەری دەوڵەتی داگیرکەری تورکیا لەسەر خاکی باشووری کوردستان بەڕێوەی دەبات و لە ناویشیدا چەندین گوندەکان لە ئێستا لە سنوورەکانا چۆڵ بوون. بێگومان دەمێکە هۆشیاری دەدرێت لەسەرەوەی کە ئەم هێرش و داگیرکاری دەوڵەتی داگیرکەری تورکیا تەنیا بە ناوچە سنووریەکان ناوەستێتەوە، بەڵکو ئامانجی داگیرکردنی هەموو خاکی باشووری کوردستانە، لەناوبردنی هەر دەنگێکی ئازادە لەناو باشووری کوردستانەوە، بە تایبەتیش گرتنی دەنگی ژنانی ئازادە لەناو چاپەمەنی ئازادە. بێگومان ئەو کردەوە تیرۆریستیەی کە ئەمڕۆ هەردوو هەڤاڵمانی شەهید خستووە، دەتوانین بڵێین کە بۆ ئێمە تەنیا خەمێک نییە، بەڵکو بۆ ئێمە دەبێتە دووپاتکردنەوەی بەڵێنێکەوەی کە هەتا دوا پلەی سەرکەوتن ئێمە هەوڵ دەدەین و ناهێڵین ڕێگەی هەڤاڵانمان هیچ کاتێ چۆڵ بێ. ئێمە بەردەوام دەبین لەسەر ڕێگە و ڕێبازی ئەوان و بەردەوام ئەبین لە خەباتکردن دژی هەر داگیرکارییەک و هەر چەوسانەوەیەک و هەر زوڵمێک کە لەسەر خاکی ئێمە بەڕێوە دەچێت و ژنانی ئێمە دەکاتە ئامانج. بێگومان لە ئێستادا لە ناو باشووری کوردستانا کاردانەوەکان، هەڵوێستەکان لە تۆڕە مەجازییەکان لەسەر ئاستی کەسایەتییەکان دەبینین بۆ ئیدانەکردنی ئەم هێرشە، بەڵام بێگومان بەمەشەوە ناوەستێتەوە، کاردانەوەکان زیاتر دەبن، هەڵوێستەکان زیاتر دەبن و داوا لە هەموو گەلی کورد ئەکەین لە ناو باشووری کوردستان، لە ناو شاری سلێمانی کە هاوکارمان بن لە گەیاندنمان بە دەنگەکانمان، لەبەرئەوەی کە ئەمڕۆ دوو هەڤاڵی ژنی ئێمە کە شەهید بووە لە پێناو بڵندکردنی دەنگی ئازاد لە ناو باشووری کوردستانە، بێگومان ئەم مەترسیە لەسەر هەر تاکێکە لە ناو ئەم کوردستانە، تەنیا بە هەڤاڵانی ئێمەوە ناوەستن. لەبەر ئەوە داواکەین کە هەمووان بەشدار بن لە کاردانەوە لە هەڵوێستەکان و لە ڕۆژانی داهاتووشدا بێگومان چالاکی بەڕێوە ئەچێ.